سڵاو قوتابیانی ئازیز ئێوە شیکاری ڕاهێنانەکانی بابەتی کاری داڕژراو لە ڕاهێنانی یەکەم بسملای دەکەن دەڵێ ئەم کارە سادانەی خوارە بکە بە داڕژراو پاشان لە ڕستەدا بەکاریان بهێنە گەیشت خست گرت هێنا ڕژا دایەکە بە داڕژراو گەیشت تێگەیشت خست ڕاخست گرت داگرت هێنا داهێنا ڕژا ڕژایەوە دەڵێ قوتابیەکە لە وانەکان تێگەیشت کچەکە مافورەکەی ڕاخست کرێکارەکە بارەکانی داگرت کوڕەکە قژی داهێنا دۆیەکە ڕژایەوە. ڕاهێنانی دووەم دەلێ بە چەند ڕێگا کاری داڕشراو دروست دەکرێت کامانەن؟ وەڵامەکەت بە نمونەوە ڕوون بکەوە ئەمەش دەلێن بە سێ ڕێگا پێشگر کۆکاری سادە کاری سادە کۆ پاشگر پێشگر کۆکاری سادە لەگەڵ پاشگری بۆ نمونە هەڵگرت گرتەوە لەگەڵ هەڵگرتەوە ئەوە هەر سێ ڕێگاکەیە بە نمونەوە ڕوونمان کردۆتەوە ڕاهێنانی سێیەم، وەڵامی ڕاست هەڵبژێرە، کام لەم کارانەی خوارەوە بە دەستووری پێشگر کۆکاری سادە دروست کراوە؟ تلایەوە، تلا لەگەڵ ئەوە. داڕزا، دا لەگەڵ ڕزا. هەڵپاچیەوە، هەڵ، پاچی لەگەڵ ئەوە. خوێندنەوە، خوێندەوە، دەبێتە خوێندەوە. ها، خوێند لەگەڵ ئەوە. کامیان پێشگری لەگەڵ لەگەڵ پاشگری؟ ئە پێشگر لەگەڵ کاری سادە دەڵێ مامۆستا دا لەگەڵ ڕزا. دا واتای نییە، ڕزا ئەوە واتای هەیە، کەواتە وەڵامی دا. دووەم، کام لەم کارانە داڕێژراو نییە؟ داگرت، ڕامالی، ڕۆچوو. دا لەگەڵ گرتی. ڕا لەگەڵ ماڵی. ڕۆ لەگەڵ چووی، خوارد. خوارد ناتوانم کەرت کەم بۆ وشەی دیکە. کەواتە خوارد کارێکی داڕێژراو نییە بەڵکو سادەیە. سێیەم، لە کام لەم ڕستانەدا پاشگری ئەوە واتای کارەکەی تەواو کردووە؟ یەعنی کارەکە بە خۆی واتای نییە، بەڵکو بەهۆی پاشگری ئەوە واتای لۆ دروست بووە. وەرە چ بکات و ئەوەکەی لادا. دەرچوویەوە، دەرچوو. دەرچوو واتای هەیە یان نا؟ بەڵێ، کەواتە ئەو هەڵەیە. خانووەکەی کڕیەوە. ئەوەی لادا کڕی. کڕی واتای هەیە یان نا؟ بەڵێ، کەواتە ئەوەش هەڵەیە. قەرزەکەی دایەوە. دا، گوتمان دا لە چاوگی دان هاتیە بە واتادا دادرێت کەواتە ئەوەش هەڵەیە. دەبینێت تۆ چی دەبینێت هەژارەکە حەسایەوە. حەسا هیچ واتای هەیە نەخێر کەواتە وەڵامی بی وەڵامی ڕاست و دروستە. چوارەم کاری هەڵگرتەوە پێی کام یاسا دروست بووە؟ دێین کەرت و پرت دەکەین هەڵگرتەوە هەڵ گرت ئەوە هەڵ واتای نیە ئەوەش واتای نیە کەواتە پێشگر و پاشگرمان هەیە دەڵێن پێشگر کۆکاری سادە لەگەڵ پاشگری. ڕاهێنانی چوارەم، هێڵبێژە داهاتووەکان شی بکەوە، شەربەتەکەم نەخواردەوە. دەڵێن نەخواردەوە کاری ڕابردووی نزیکە، نەرێیە، تێپەڕە، داڕێژراوە. کوم زانین ڕابردووی نزیکە؟ لە چاوگی خواردنەوە هاتیە. باشە خواردنەوە. بەس نونەکەمان لێ لادایە، کەواتە کارێکی ڕابردووی نزیکە. نەرێیە ها نەی لەگەڵدا هەیە. تێپەڕە، نەمان خواردەوە، نەتان خواردەوە، نەیان خواردەوە، مانوتان و یان دەگرێت، کەواتە تێپەڕە. هەروەها داڕێژراویش لەبەر ئەوەی پاشگری ئەوەی چۆتە سەر. دەڵێ ئاڵای کوردستان لە هەموو شوێنێک دەشەکێتەوە قوتابیانی بەڕێز لە هەموو شوێنێک دەشەکێتەوە ئەوە هێڵی بەژێرداهێنایە لە ئامرازی پەیوەندیە هەموو لە بابەتی پێشوو خوێندمە هاوڵ ناوی نادیارە دیارخەری ناوی شوێنە شوێنێک ناوە تاکە لە ناسراوە هەروەها دیارخراوە هەموو شوێنێک دەبێتە چ؟ دەبێتە گرێی ناوی هەروەها تەواوکەری باریدەی کاری تەواو لەبەرەوەی لێی لە پێش هاتیە دەشەکێتەوە کاری ڕانەبردوو ڕایگەیاندنە تێنەپەڕە هەروەها داڕێژراوە یەتەکەش جێناوی لکاوە بۆ کەسی سێیەمی تاک بۆ بکەر دەگەڕێتەوە. سێیەم دەڵێ ئۆتۆمبێلەکە ڕادەگرێت ڕادەگرێت کاری ڕانەبردوو ڕاگەیاندنە تێپەڕە داڕێژراوە یەت جێناوی لکاوە بۆ کەسی سێیەمی تاک هەروەها بکەرە ڕادەگرێت لۆ ڕانەبردووە خاڵ یەکەم دەتوانین بڵێم سبەی ئۆتۆمبێلەکە ڕادەگرێت تام سبەی لە پێش دانێم بڵێ کەواتە ڕانەبردووە بە چ نەرە دەکرێت بە نای نەرە دەکرێت ڕادەگرێت ڕاناگرێت کەواتە بزەبت کارەکە ڕانەبردووە هەر کارێک بە نای نەرێ کرا ڕانەبردووە لێرەدا هاتینە کۆتایی بابەتی شیکار ڕاهێنانەکانی بابەتی کاری داڕژرا تا ڕیکۆردی کاری لێکدراو هەر شاد و سەرفراز بن سلام علیکم و رحمة اللە و برکاته.